تیمی مەلەوانی خێرخوازیە لە نەحیەی تەقتەق لەگەڵ هاتنی ڕێژەیەکی زۆری گەشتیاران بۆ ناوچەکە با درێژایی ڕووبارەکە ئامادەکاری دەکەن تا لە هەر ڕووداوێکی نەخوازرا و بەهانای گەشتیارانەوە بچن. وەک ئەندامانی ئەم تیمە خۆبەخشیە دەڵێن تا ئێستا بەدەیان کەسیان لا مەترسی خنکان ڕزگار کردووە. ئێمە وەکو تیمی مەلەوانی خێرخوازی تەقتەق کە ژمارەمان 12 کەسە لە ساڵی 2015 و تیممان دروست کردووە. بەس لە ئێمە چالاکی لە کاری خێرخوازیە تاوەکو هۆشیاری بدەینە خەڵکی گەشتیار کە دێنن لێواری ئاوەکان لە هەموو شوێنێکی کوردستان بە تایبەت زەی بچووک لە ناوچە گەشتیاریەکان. ئێمە شوێنی سەرەکیمان ناحیەی تەقتەقە، بەڵام کە هەر ڕووداوێک ڕوودەدات دەچین بۆ هەر شوێنێک کە لەو کوردستانە کە ئاوی لێبێ یانەتە حالەتێکی نەخوازا ڕوو بدا. وە لە زەی گەورەش چالاکیمان هەبووە لە هەر شوێنشتری کوردستان داوایان لێکردبێتین ئێمە بەپەلا گەیشتینە ئەو شوێنە کە هاوکاری خەڵک بکەین و جاچگرتنەوەی جەنازە یان بۆ هەر کارێشتر کە لەناو ئاو بکرێ و لە توانای ئێمە بێ هاوکاریان بکەین. ئەم تیمە و خێزانەکانیان مێژوویەکی دێرینیان هەیە لەگەڵ ئاوی زەی بچووک لە شاڵاوی بەدناوی ئەنفالیش گەورەکانیان بە سەدان گونشینیان لە چنگ بەعسی لە ناوچوو ڕزگار کردووە. ئێمە خۆی هەر بنەماڵەکەمان پێشتر بەبێ ئەوەی بەلەم هەبێ یان هەر ئەدەواتێکە بێ لە غەواسی بنەماڵەکەمان پێشتر بابم باپیری مەوانە لەبەرەوەی دانیشتوی لێواری زەیەکە بیتین لە تەقتەق هەر حالەتی ڕوویدا بەهانای خەڵکەوە چوون. جگەلەوەش لە شاڵاوی نەگریسی ئەنفال خەڵکێکی زۆریان لەو بەریزەوە بۆ ناو تەقتەق قوتار کردووە لە دەست ڕژێمی بەعز. ئەندامی تیمی مەلەوانی خێرخوازی تەقتەقم لە ساڵی 2015ەوە پەیوەندیم بەو تیمەوە کردووە و ئامادەن لە هەر جێیەک بێت لە ئەگەری خنکان بێت یان ئەگەرێکی نەخوازرا بێ ئێمە ئامادەندەی لە هەر جێیەک بێت لە دوکانەوە بگرێت تا پردێ. خاوەن سەیرانگا گەشتیاریەکان بوونی تیمێکی لەم شێوەیە با گرنگ دەزانن بۆ ناوچەکە. و تیمەکانی مەلەوانیش دەورێکی باشیان هەیە لە سنووری ناحیەی شوان و ناحیەی تەقتەق کە ئێستا بڵێن بۆ نمونە ئەم سەیرانگایەدا لە سنووری پارێزگای کەرکووکە لە ناحیەی شوان لەسەر زەی بچووک دەکەوێتە بەرامبەر تەقتەق. ئەمە لەگەڵ تەقتەق ئێمە هاوبەشێکی باشمان هەیە. تیمە مەلەوانیەکان بە هەردوو لە هۆشیارکردنەوەیەکی باشیان هەیە لە گەشتیاریەکانی سنوورەکەمان. تیمی مەلەوانی خێرخوازی تەقتەق لە ساڵی 2015ەوە دامەزراوە و ژمارەیان 12 کەسە لە تەواوی هەرێمی کوردستانیش ئامادەییان هەبووە بۆ دەرهێنانەوەی تەرم لە ڕووبار و دەریاچەکان. کاروان نازم گەلی کوردستان ناحیەی تەقتەق.